سلای خوای گورتان لبی لبینرانی کانالی اورازنت پی خوشحالم کله ویدیو کی تریج دا به ایوی خوشویستو عزیز گشمو لم ویدیو دا هلا سین با جے بجے کردنی کورس چی تر ک کورس امزاره من بریتی لتی بریتی ل تصمیم کردنی مجموعه سکنیک و تا دیزاین کردنی کومالگا چی نشته جبون به برنامه سیول 3D اوتوکاد سیول 3D املو برنامه دا هلستین با دیزاین کردنه کی مشروع چی سکنی که ایما همانه ایما یکم شد که ایما بیکین لون برنامه دا بریتی لسی لوانه یکم ایما بریتی ل اوپنی ستکین اوپنی او فایلی دکین اوپنی او اوتوکاتا فایل اوتوکاتا دکین که ایما همانه که بریتی ل کومالگه چی نشته جبون ایما لیرکانه اوپن دواتر لێرە کانە وەکو دەبینین ئەمە بریتە لە ئەو کۆمەڵگە نیشتەجێ بووی کە ئێمە هەمانە ئێمە لێرەکانە ئۆپنی دەکەین وە دواتر لە دیسکرریپشن دای دێنین هەر کەسێک ویستی ئەم مجموعاسەکەنیە دەتوانێت بەخۆی دایبزێنێ ئێمە لێرەکانە ئۆپنی دەکەین دەبینین کەوە ئەو بلۆکەی بۆ هێنان کە ئێمە هەمانە ئێمە پێش ئەوەی بچین دەست بچین بە وانەکە بکەین سەرتا چ دەکەین لێرەکانە چەند باسی چەند ئایکۆنێ دەکەین کە پێویستمانە لەم وانەیەدا ئێمە گەل لێرەکانە لاینێک بهێنین لێرەکانە و هەروەها ئەگەر ئێمە ئەمەلابەرین و هەروەها بە هەمان شێوە لاینێکی تر لێرەکانە و هەروەها بە هەمان شێوە لاینێکی تر لێرەکانە بە هەمان شێوە لاینێکی تریش لێرەکانە دواتر ئێمە بچینە سەر پارسل کرێیت پارسل فرۆم ئۆبجێکت لێرەکانە چ دەکەین لێرەکانە ئەم پارسێڵی ئەم لاینانەی ئەم شێوەی کە تۆ دەتەوێت بیکە پارسل دیاری دەکەین ئێمە ئەو شێوەمان دەوێت دواتر ئینتەر دواتر لێرەکانە ئەمانەوە خۆی دەستکاری ناکەین جارێک ئۆکەی لێرەکانە دەبینین کەواچی بۆ هێناین ئێریایەکی بۆ هێناین ستاندار ون و هەروەها ئێریاکەشی داوینی ئەگەمە لێرەکانە کلیک بکەین دەبینین چ لێکردین دەبینین ئەم چوار لاینەی بۆ چکردین هیدن کردین بۆی دیاری کردین سلێکت کردین ئەمە مانای چیە مانای ئەوەیەکەوە ئەو پارسیێڵە ئیشی چیە پارسیێڵە بریتیە لە دیاریکردنی چوار گۆشەیەشی داخراو شێوەیەک کە داخراو بە هیچ لایەکانی کراوە نەبێ ئەگەر لێرەکانە ئێمە چی بکەین ئێمە ئەم لاینە چلەکەین بینە دەرەوە دەبینین ڕاستەوخۆکەوە پارسیێڵەکە دیار نامێنێ کەواتە لێرە زانیمان ئیشی پارسیێڵ چیە پارسیێڵ بریتیە لە دیاریکردنی ناوچەیەک کە داخراوێ لێرەکانە هەر ئۆتۆماتیکی ئێمە ئەو لاینە بینینەوە ئێرەکانە دەبینین کەوە پارسیێڵەکەی بۆ هێناین و هەروەها ڕاستەوخۆ بە گۆڕینی هەر سایدێک هەر لایەک لەم لایەنە دەبینین کەوە دامێنشنەکە عەفو ئێریاکەشی دەگۆڕێ دەبینین کەوە ئێریاکەی بۆ زیادکردین و هەروەها بە هەمان شێوە ئەگەر بتەوێت بچووشی بکەیەوە دەبینین کەوا بە هەمان شێوە ئێریاکەشی بۆ بچووکردینەوە کەواتە ئیشی پارسیێڵ ئۆتۆماتیکیە ڕاستەوخۆ ئەو لای ئەو چوار لاینێکی دیاری کردووە بە گۆڕینی هەر لایەشیان ڕاستەوخۆ ئۆتۆماتیکی لاینەکانی ئێریاکەی ئەو منتیقەیە و ئەو ناوچەیە دەگۆڕێت ئێمە لێرەکانە ئەگەر چی بکەین ئەلایمنتێک بهێنین کرێیت ئەلایمنت بای لەی ئاوت دواتر لێرەکانە ئۆکەی و هەروەها لێرەکانە دەیهێنین لێرەکانە ئەلایمنتێک دیاری دەکەین ئینتەر دەبینین کەوە ئەلایمنتێکی بۆ هێناین لێرکانە دەبینین کەوە پارسیێڵەکەی بۆ نەکردوینە دوو بەشەوە ئێمە گەفتەوێت ئەو پارسیێڵە بکەیە دوو بەشەوە لێرەکانە چی دەکەین ئێمە لێرەکانە کلیکێک لەسەر ئەو ئەلایمنتێ دەکەین کە ئێمە هێناومانە دواتر رایت کلیک لێرەکانە موف تو سایت لێرەکانە ئێمە سایتەکەی کە ئێمە هەمانە چەندە تەنها یەک سایتمان هەیە کە سایتی یەکە دواتر لێرەکانە ئۆکەی دەبینین کەوە پارسیێڵەکەی بۆ کردینە دوو بەشی جیاوازەوە بریتی ئەمە لە پارسیێڵی یەکەم و هەروها مە بریتیە لە پارسیێڵی دووەم واتە ئێمە زانیمان کەوە پارسیێڵ ئیشی ئێمە لێرەکان ئەمە ڕۆژ دەکەینەوە دواتر دەچینە سەر ئەو شێوەیە کە ئێمە هەمانە ئەمە بریتیە لە شێوەی کە ئێمە هەمانە لێرەکانە پارسیێڵ کرێیت پارسیێڵ فرۆم ئۆبجێکتس لێرەکانە ئەمە هەموو دیاری دەکەین ئەمەی هێمانە دواتر ئینتەر لێرەکانە دەستکاری هیچ ناکەین تەنها ئۆکەی دەبینین کەوە پارسیێڵەکەی بۆ کردین ئەم شێوەی کە هەمان بوو بۆی کردینە پارسیێڵ هەر چوار گۆشەیەک بەجیە بۆی کردینە پارسیێڵ ئێمە گەل لێرەکانە کلیک بکەین دەبینین کەوە ئەمە بریتیە لە پارسیێڵی ئەم ناوچەیە کە قیطعی یعنی بەشی 38 و هەروەها ئێریاکەشی بریتیە لە ئەمە و هەروەها گەل لێرەکانە کلیک بکەین دەبینین کەوە ئەمە بریتیە لەو چوار گۆشەی کە هەمانە کە پێی دەڵێن قیطعی ئەرضی و هەروەها لێرەکانە دەبینین کەوە بە هەمان شێوە ئەمە بریتیە لەو چوار گۆشەی کە هەمانە
کەواتە لێرەکانە کلیک لەسەر هەر یەک لەمانە بکەین، چوار گۆشەیەکمان بۆ دیاری دەکە کە داخراوە و هەروەها ئێریاکەشی بۆ دیاریکردوون و هەروەها ستانداری چەندەمەکەواتە ئیشی پارسیل زانیمان. لێرەکانە دەبینین کەوا ئەم دایمێنشنانە، ئەم نووسینانە، ئەم تێکستانە گەورەن کە دەتوانی دەستکاریان بکەین. ئێمە لە بەشی دووەمدا دەستکاری ئەم ستایلانە دەکەین و گچکەیان دەکەینەوە. ئەمەش بریتی بوو لە بەشی یەکەمی چۆنیەتی دروستکردنی دیزاینکردنی کۆمەڵگەیەکی نیشتەجێبوون.